ئەمانەیە زۆرە ئاژەڵەکە ناخۆن. نەخۆشیەکی ڤایرۆسیە لە ئاژەڵەوە دەگوێزرێتەوە بۆ مرۆڤ ئەم نەخۆشیە ئەو مشەخۆرە دەرەکییانە دەیگوازنەوە بۆ ئاژەڵەکە، ئاژەڵەکەش دەگوێزرێتەوە بۆ مرۆڤەکە، کەواتە نەخۆشییەکی هاوبەشە لە نێوان ئاژەڵ و مرۆڤ و ئەو ئاژەڵانەشی کە تووشە بێ کە گیاخۆرن مەسەلەن ڕەشەوڵاخ، مەڕ و بزن، کەروێشک. ئەم نەخۆشییە ئەوانەی کە بەداخەوە تووش ئەبن 10% بۆ 40% دەبێتە هۆی مردنیان. و ئەم نەخۆشیە نەخۆشیەکی لەم وەرزانەدا چونکە ئێستا وەرزی گەنەیە بەرەو وەرزی گەرما ئەڕۆین دروست ئەبێت و لە ڕێگەی لیکەکەیەوە دەگوازرێتەوە بۆ ئاژەڵەکە و هەروا لە ڕێگەی ئەو هێلکانەشی کە ئەیکا گەنەکە دووبارە چەند بارە زیاد ئەکات ڤایرۆسەکە چونکە گەنەکە دەبێتە شوێنێک کۆگایەک بۆ گەشەکردنی ڤایرۆسەکە یانی گەنەکە دوو دەورە بینێ دەورێکیان دەبێتە هۆی هەڵگری ڤایرۆسەکە و لە ناویا گەشە دەکات و دەورێکیشیان ئەوەیە کە دەگوازرێتەوە بۆ ئاژەڵەکە. پێویستە ئەم نەخۆشیە چۆن خۆمانی لێ بپارێزین؟ پێویستە خاوەن ئاژەڵەکان ئاژەڵەکانیان بشۆرنەوە بە دەرمانی تایبەت، هۆڵەکانیان، گەوڕەکانیان، شوێنی نیشتەجێبوونی ئاژەڵەکانیان و ئاژەڵەکانیان بشۆنەوە. ئێستا لە بەڕێوەبەرایەتی ڤێترنەری هەڵەبجە خۆشبەختانە ئێمە حەوت تیم پێکهێنراوە، ئەم تیمانە بەردەوام لە سنووری پارێزگای هەڵەبجە سەردانی ئەو شوێنانە ئەکا کە ئاژەڵیان هەیە، شۆردنەوە ئەکات بۆ هۆڵەکان، بۆ گەوڕەکان، بۆ قاعەکان و هەروا شۆردنەوەش ئەکا بۆ ئاژەڵەکان و ئایڤەرمەکتینیش بەکارئەهێنێت بۆ ڕەشەوڵاخ. ئێمە پێویستە بە هەموومانەوە هەوڵ بدەین و ڕێگری بکەین لە بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە، ئێمە وەک بەڕێوەبەرایەتی ڤێترنەری هەڵەبجە هەموو ئامادەکارییەکمان ئەنجام داوە بۆ بەرەنگاربوونەوەی ئەم نەخۆشیە. نەخۆشیەکەش وەکو وتمان نەخۆشیەکە لە نێوان ئاژەڵ و مرۆڤدا پێویستە خاوەن ئاژەڵەکان گەوڕەکانیان بشۆنەوە، پێویستە جلوبەرگی تایبەت لەبەرکەن لە کاتێکە کە لەناو ئاژەڵەکانیانان جلێکی سپی لەبەرکەن بۆی ئەگەر گەنەیەک هەبوو شتێک هەبوو لەسەر جلەکان ببینرێ قۆڵدرێژ جلی قۆڵدرێژ لەبەرکەن و هەروەها پێویستە ئەو ئاژەڵانەی کە گەنەیان هەیە مشەخۆری دەرەکییانەیە خێرا دەست بەجێ جیا بکرێتەوە لەگەڵ ئەو ئاژەڵانەی کە پێیانەوە نییە و هەروەها خێرا دەست بەجێ چارەسەریشیان بۆ بکرێت ئەویش لە ڕێگەی شۆردنەوە و دەرمانی تایبەتییەوە. بۆ هاوڵاتیانی خۆشەویستیش داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین کەوا و هەروا لە قەسابەکان چونکە وەکو وتمان ئەم نەخۆشیە لە ڕێگەی ئاژەڵەوە دەگوێزرێتەوە لە ڕێگەی بەرکەوتن لە بە ئەو مشەخۆریە دەرەکیانەوە لە ڕێگەی ئەو شلەی کە لە ئاژ مەسەلەن ئێمە ئاژەڵەکە توش بووە چونکە ئاژەڵەکە هیچ نیشانەیەکی نییە ئێمە نازانین ئەم ئاژەڵە هەڵگرێتی یان نە پێویستە خۆمان بپارێزین بە دەستکێشەوە دەستکاری گۆشت و چونکە لە ڕێگەی دەردراوەکان و شلەکانی ئاژەڵەکەوە و پاشماوەی ئاژەڵەکەوە دەگوازرێتەوە بۆمان. پێویستە خاتوونەکان بە دەستکێشەوە دەستکاری گۆشت بکەن کاتێک کە گۆشت لەتەکەن و هەروا ئەو چەقۆ و ئەو ئامێرانەی ئەو تەختانەی کە بەکاری ئێنن بۆ لەتکردنی گۆشتەکە دەست دوای تەواوبوونی کارەکان بشۆرێت و بەکار نەهێنرێتەوە بۆ خوارد ئامادەکردنی خواردنی تر. هەروەها قەسابەکان نابێ بەبێ دەستکێش دەستکاری گۆشت بکەن پێویستە دەستکێشیان لە دەستا بێت چونکە لە ڕێگەی برینێکەوە ئەو ئاژەڵە ئەو گۆشتە کە ئەگەر هەڵگری ڤایرۆسەکە بێت لە ڕێگەی برینێکەوە ئەچێتە ناو لەشی مرۆڤەکە پێویستە گۆشت و شیریش لەم وەرزەدا زۆر بکۆڵێنرێت بۆ ئەوەی هەبوونی ڤایرۆسەکە بکوژرێت هیوادارم گەل و نیشتیمان و وڵاتمان بپارێزین لە هەموو نەخۆشیەک. لێدوانیشیان نەویست بۆی کاکە.